من لبیم کاتتان باش. بە شێوازێکی گشتی نەخۆشیەکانی ددان دەم و ددان هەمە چەشنن. بەڵام باوترینیان بریتیە لە کلۆربوونی ددانەکان لەگەڵ هەوکردنی پووک کە هەردووشیان بەسراون بەیەکەوە و زۆر گرنگن. هۆکارەکان چەند هۆکارێکی زۆرمان هەیە، بەڵام باوترینیان ئەوانەی کە باسمان کرد بۆ کلۆربوونی ددان وەکو ئاشکرایە پاگرانەگرتنی ددانەکان هۆکاری سەرەکین کەویش زیاتر نەخۆشەکە خۆی بەرپرس ئەبێتەوە بە شێوازێک کە پاکردنەوەی دانەکان ئەنجام ئەدات خۆی بە فەڵچەی ددان و هەویری ددان، بە شێوازێک کە ددانەکان ڕۆژانە بشۆرن و پاک ڕاگیرن و پەتی دان بەکار بهێنرێت و غەرغەرە بە دەرمانی تایبەت بکرێت بۆ ئەوەی بە بەردەوامی ددانەکان پاک بن. لە لایشی ترەوە کە باسی هەوکردنی پووکەکەین، بە هەمان شێوە لێرە مەبەستمان لەوەیە کە دروستنەبوونی کلس و پیسی کە سەر ڕووی دانەکان داپۆشێ و هەروەها بەشی ژێر پووک و